دەست خۆش، دەست خۆش. نەکە نەیبی. بەناوی خوای گەورە، ئەمڕۆ لە یاری دووەممان لە ناو یاریگای خۆمان توانیمان بەرامبەر یانەی دوکان یاریی باش بکەین و ئاستێکی بەرز و دەرکەون و زۆر سپاسی سەرجەم جەماوەری شاری سۆران دەکەم. و لە پێشەکیشدا پێش یاریەکە جەنابی وەلی شار کاک هەڵگورد پاڵپشتی مادی و مەعنەوی بۆ یانەکەمان دەربڕی، هیوا سەرکەوتنی بۆ خواستین. جێ دڵخۆشیە بۆ سەرجەم یاریزانەکان و ستافی ڕاهێنەران. و سەبارەت بەو یاریەش، یانەی دوکان یانەیەکی خراپ نییە، هەمیشە ئاستێکی بەرزیان پێشکەش کرد، بەتایبەت ئەمڕۆکە، بەڵام ئێمە توانیمان لە ناو ساحەی خۆ پشت بە هاندەرانەوە توانیمان سەرکەوتن تۆمار بکەین، 1-0 لە بەرژەوەندی خۆمان کۆتایی پێ بینین. و یاریەکەش تا ئاستێک مەمناوەند بوو، لێکتر نێزیک بوون، بەڵام خوا ئێمە مۆفەق کرد، ئەمڕۆکە توانیمان سەرکەوتن تۆمار بکەین. و یاری داهاتوومان ئێستا یانەی وەرزشی سنوور خاوەنی چوار خاڵە. ڕۆژی دووشەممە لە ناو یاریگای چۆمان یاریمان هەیە ڕۆژی دووشەممە.